ڕێمەدەن بە هاوڕێکانتان یا بە خەڵکی تریا بە خەڵکی بێگانە داتان بەزێنێ متمانە بەخۆبوونتان دابەزێنێ واتان لێ بکات باوەڕتان بە خۆتان نەمێنێ هەر شتێک هەچ کەسێ پێی وتی وتی فلانشت بە تۆ ناکرێ بڵێ بۆ من چیم لە فلانە کەسی مهمی دنیا کەمترە ئێستا ئێمە هەمومان خوا لە خوا بەزیابێ عەقڵی داوە بێ ئێمە عەقڵی داوە بۆ کەسانی کە لە دنیا شایستە خەڵکانی زۆر سەرکەوتن دەستی داینێتە دەستیاوە بوان قاچی داینێتە قاچیاوە بوان ئەسەن کەس هەیە ڕەنگە خاوەن پێدایسی تایبەت بێت ڕەنگە لە ئێمەش شتێکی تری نوقسانێک کە ئێمە هەمانە کەچی سەرەکەی لە ئێمە سەرکەوتی ترە یەک شت دوای لێ کردووە سەرکەوتۆ خۆی پاڕی بەخۆی هەیە ڕێنادانی تۆ هەموو کەسێ بێت تۆ پلانێکی لە خەیاڵەوە بڵێ وەڵام فلان شتەکەم بۆ ساڵی داهاتوو بڵێ پڕە با بۆ چی و بە تۆ ناکرێت ڕێمێن بۆی کەپتان شێنن ڕێمێن بۆی کە یەکسەر جارە هەر خەونەکە و لە مێشکایە بە هێلانەی لە ناوی بەرێ ڕێمەدەن بۆی کە پێتان بڵێن ئێوە کەمن ئێوە شتان پێ ناگەن هەمیشە پێتان وابێ کامەی زۆر سەرکەوتوو ئایسە لە دنیا مهمتری کەس بەلای ئێوە چیە دەتوانین ببنە ئەو بەس بە شەتێ بەم هەموو خاڵی کە باسیەکەین و لە دوای ئەمەش وەکو بیرۆکەی بزنس کە باسیەکەین و لە هەمووشی مهمتر چاومان هەر لەسەر بزنس نەبێت ئینسانی سەرکەوتوو مانایەوە نییە کە بزنسێکی سەرکەوتوویە کە پاری هەیە کە کارێکی هەیە نەخێت هەمیشە چاوتان لەسەر ئەوە بێ لە ژیانی خۆتانە کارەکتەرێکی سەرکەوتوو بن کەسێکی سەرکەوتوو بە تۆ کە ئیشێگەکەی ئەوە دیسان هێنوە سەر نمونەی ژمێریار ئەندازیار دکتۆر پزیشک کرێکارێ هەچ کەسێکە ئەگەرم کەسە لە مەجالەکەی خۆی ئیشەکەی خۆی بە جوانی بکات بەڕێکوپێکی بیکە سەرکەوتوو بێ نموزەجێکی جوان پێشکەشکات باوەڕ کە سبەی ڕۆژ بە ساڵێ بە دوو ساڵ بە سێ ساڵ چواردەورەکەی هەستی پێکام کەسە ئیشکرە چواردەورەکەی هەستی پێکام کەسە کەسێکی جیاوازە خۆی بە ئۆتۆماتیکی پێشەکەوێ کە پێشیشکە و موچەی زیاکە پاری زیاکە دەستکەوتی زیاکە پاری زیا ئەبێ واتە ئامانجەکە پارە نەبێ یەکەم جار وەکو پێژەیەک وایە بە سەر یاسەرەکەی ئەگەرم پێژەیە زۆر زۆر بەرز بێ سەری سەرەوە بکەی ئەتلسی تکاتان لە یەکەم یەکەم جار بە پلەی دۆم بە سەری پلەی دۆم کە پیای سەرکەوە وردە و لە سەرەکەی تۆ سەرەکەویت بێ ئەوەی ترسابێتی شی لەوەی کە بڵێ من چۆنم سەد دوو سەد پلێ ئەبڕم ئەوە سەبارەت بۆی کە یانەی هەندێک جار ساتان کرد.